امرال شارو شارو سکانی هرمی کردستان یادی لدائک بونی پیغمبری اسلام کرایوا روشن بیرانی دوری کرمیان باز لوا دکن که زنایانی آینی و پارت اسلامی کن تا استا کاری که اتویان نکردوا بو اوی داعش بیبری بکن لو توانانی که بناوی اسلاموا انجامی داده راستیا من پێم باشە یادی لە دایکبوونی پێغەمبەری ئیسلام بکرێتە هەوێنێک بۆ لێک تێگەیشتن و بۆ لێک ئاشبوونەوەی هەموو موسڵمانان بە تایبەتی و بکرێتە یادێک بۆ ئەوەی ئەو پەیامی کە داعش پێیەتی لەلایەن مامۆستایانی ئاینی و ئەم پەیامە ڕەت بکرێتەوە بەڕاستی ئەکرێ سەرجەم نەتەوەی ئیسلام سەرجەم ئەمەی ئیسلامی ئەو ڕاستیە بە هەموو دنیا تێگەێنن کە سنوورێک بۆ داعش دیاری کەن چکە داعش وەکو هەڵگری بیرۆڕای ئیسلامی خەڵق سەر ئەبرێ تاکو ئێستاکە هەڵوێستێکی جددی لە مزگەوتەکان لە ئیسلامەکان لە جەمعی ئیسلامی و نەبینیوە بەڕاستی وەڵای هەنێکیان بەڵێ بەس هەنێکشیان نە یعنی ناڵێن زۆر بەیان هەنێکیان با کردیانە من خۆم تابعام کردە هەنێکیان بەڵێ بەسەن لە ڕوانگەیە گۆ داعشیان بۆ خەڵک ئاشکرا کرد کە ئەمانە تەمسیلی ئیسلام ناکەن هەنێکیانش نە هەنێکیانش لەسەر ئەو قسەیەکەکەن لە ژێرەوشە دفاعی دێ بەرپرسێک لە لقی گەرمیانی یەکێتی زانایانی ئاینی ئیسلامی کوردستان نایشارێتەوە کە مێژووی ئیسلام پڕ بووە لەو گروپانەی کە هەمیشە تاوانیان دشت بە مرۆڤایەتی ئەنجامداوە بەتەکیدا مێژووی ئیسلام پڕە لەو گروپ و تونڕەوانەی کە بە ناوی شوێنکەوتەی پێغەمبەر صلی الله عليه وسلم ماڵی خەڵکیان کاول کردووە خەڵکیان کوشتووە خەڵکیان سوتاندووە خەڵکیان سەر بڕاندووە هەتکی ئاراز و شەرەف و ئابرو و خاک و ئاوی خەڵکیان کردووە داگیر کردووە بۆیە ئەرکی ئێمەیە ئەوە ڕوون بکەینەوە کەوە ئەوە هیچ کامیان پەیوەندی بە ئاینی پێغەمبەرەوە ساڵانە هاوڵاتیانی کوردستان یادی لە دایکبوونی پێغەمبەری ئیسلام بەسرا دەگرن بەڵام ماوەی دوو ساڵە هەر بە ناوی ئیسلامەوە ڕێکخراوێکی تیرۆریستی بە ناوی دەوڵەتی خەلافەتی ئیسلامی ناسراو بە داعش خوێنی هاوڵاتیانی کوردستان حەڵاڵ دەکا بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان